دەرەوەی ناوچەی نیشتەجێبوون. ئێمە وەکو خەڵکی ئەم دەربەندیخانە یانی وەکو خۆم خەڵکی ئەم دەربەندی گوڵان بە تایبەت خەڵکی ئەم گەڕەکەی گەڕەکی گوڵان بەڕاستی هیچ گوزەرانمان نییە بە بۆنی ئەم مەعمەلانەوە ینی ئەو تەپ و تۆزە ئەی کات لە ڕاستیا بۆتە هۆی ینی نەخۆشیی زۆر زۆر ینی وەکو نەخۆشی ڕەبوو ئێمە ئاوەکەمان پیسە و تۆزەکەش و هەناسەکەیشان پیس کردووەمان ژیان زۆر مەئساتە لەم شارە. پیسی ئاوی خواردنەوەی دانیشتوانی دەربەندیخان و تەپوتۆزی چەندین کارگەی بیناسازی لەنێو ماڵاندا کە سەرچاوەی پیسبوونی ئاو و هەوای قەزاکەن تەنها هاوڵاتیانی نیگەران نەکردووە بەڵکو ڕێکخراوە ژینگەیەکانی سنوورەکەش بەردەوام لە هەوڵی چارەسەرکردنی ئەو گرفتانەن کە هەڕەشەن لەسەر تەندروستی ژیانی هاوڵاتیان لە بەرامبەردا قایمقامی قەزای دەربەندیخانیش بە ئێن ئاڕ تی ڕاگەیاند، لە هەوڵدان تاوەک کارگەکان بەرنە دەرەوەی قەزاکە و کۆمپانیایەکیش لە ئێستادا سەرقاڵی پاککردنەوەی ئاوەکەیە تاوەک ئاوی خواردنەوە بۆ هاوڵاتیان دابین بکات. سەرۆکی تۆڕی ڕێکخراوە ژینگەیەکانی گەرمیانیش نیگەرانی خۆی دەردەبڕێ کە ماوەی زیاتر لە دە ساڵە ئەم گرفتە ژینگەیانە لە دەربەندیخان چارەسەر نەکراون. بە دڵنیایەوە ئەم کارگانە مەترسییان هەیە بۆ سەر ژینگە و تەندروستی هاوڵاتیان، چونکە ئەمە ئەم کارگانە لە ناوەندی شاردان و لە ناو گەڕەکدان لە شوێنی نیشتەجێبووندان کە ئێمەش وەکو ڕێکخراوە ژینگەکان چەندی جار داوای دوورخستنەوەی ئەم کارگانەمان کردووە بەڵام تا ئێستا ئەتوانین بڵێین بە شێوەیەکی جدی کار لەسەر ئەو داوای ئێمە نەکراوە و لە ئێستاشدا بە چاوی خۆتان دەتوانن بیبینن کە ئەم کارگانە بەردەوامن لە کارکردن و لە وێرانکردنی ژینگەی ئەم دەڤەرە. زانیاریە پزیشکەکان دەڵێن پیسبوونی ئاو و هەوا سەرچاوەی چەندین نەخۆشی ترسناکە بۆ سەر ژیانی هاوڵاتیان کە دیارترینیان نەخۆشیەکانی قوڕگ و گوێ و لوت و شێرپەنجەیە، بەپێی ئامارێکیش کە لە نەخۆشخانەی هیوای شاری سلێمانیەوە دەست کەناڵی ئێن ئاڕ تی کەوتووە 117 هاوڵاتی کە دانیشتووی دەربەنیخانن لەو نەخۆشخانەیە بەدەست نەخۆشی شێرپەنجەوە دەناڵێنن ئەمە جگە لەو هاوڵاتیانەی کە لە نەخۆشخانەکانی تر گرفتاری نەخۆشەکانی ڕەبۆ بوون کە هۆکارەکەی بەوتەی شارەزایانی بواری تەندروستی بۆ تەپوتۆز و پیسبوونی ژینگە دەگەڕێتەوە. لە دەربەنیخانەوە بابان ئەنوەر، تایبەت بە بەرنامەی ڕۆژانەی ئێن ئاڕ تی. بەڵێ خۆشەویستان وەک لە ڕاپۆرتەکەدا بینیتان زۆرن ئەو گرفتانەی کە لە ژینگەی دەربەندیخاندا بەدی دەکرێت و هاوڵاتیان و خەڵک و دانیشتوان.